لهرمی کردستان دسته گشتی سربخویی مافکانی مروفیا که دا کوکیل لما فکان یولاتانی کردستان دکات بلان بوتی چالکانی باری مافکانی مروفو پارزران تا استاو دسته چالکیو توی نبو بباشی دزنن او دسته یل بوشن رتوا چون که پارزری مافی یولاتان نیا داخل لهرمی کردستان استا اوی که ایبینین بو شوینیا ام دسته اوندی بو تا بار بسر هرمی کردستان و چل بواری دارایەکەی چلەبواری مرۆییەکەی کە کۆمەڵە کەسی لەو مووەسایەشتۆتەوانێت کە بە جۆ جۆرەکان ئەرکەکانی خۆیان بەجێ ناگەێنن بۆیە لە ئێستا تەنیا دوو اختیار هەیە لە بەردەم هەرێمی کوردستان و لە بەردەم پەرلەمانی کوردستان یان ئەوە تا مووەسەیە دابخات کە ئەگەر پێویستی پێی نیە یان ئەوە تا ئیسلاح لەم دەستەیە بکات لەبەرەوەی دەستەی سەربەخۆی مافەکانی مرۆڤ نەبووەتە شوێنێک بۆ بەرگریکردن لە ئازادی ڕادەربڕین و نەبووەتە دامەزراوەیەک بۆ ئەوەی کە بتوانێت بەرگری لەو مرۆڤانە بکایە لەو ئینسانانە بکا کە لەم هەرێما غەدریان لێکرێت و بە شێوەیەک لە شێوەکان پێشێلی مافەکانیان دەکرێت. دەستەی مافەکانی مرۆڤ لە ساڵی 2010 دوای یەکگرتنەوەی دوو دەستەی ساز و زەردێت کە تا 2012 ئەو دەستەیە بۆی ململانەکان یەکێتی و پارتی هیچ سەرۆکێکی بۆ دیاری نەکرا. لێستادا چاودێرانی مافەکانی مرۆڤ زۆرترین تێبینیان لەسەر ئەو دەستەیەیە کە چالاکی و داکۆکی لە مافەکانی هاوڵاتیان ناکات و ڕایدەگەێنن. پێویستە ئەو دەستەیە لاببرێت و ئەو بودجەی بۆی تەرخانکراوە دادگاکانی PBS بکرێت. بێگومانم دەستەیە ئەوەندەی کە من بتوانم قسە لەسەر بکەمەوەی کە ئەگەر بێت و زەمانەتی پاراستنی مافەکانی مرۆڤ لێ بەپێی یاساکان بەپێی ڕێوشە یاساییەکان تەسبیت بکرێ یاخود بەدواچوونی بۆ بکرێ، واتە کاتێک کە هاوڵاتێک پەنابەتە بە دادگاکان بەپێی ڕێوشە یاساییەکان مافی پارێزراو بێ، هیچ پێویست بەبوونی ئەم دەستەیە ناکات، چونکە ئەم دەستەیە بەڕاستی چالاکی ئەوتۆی نییە لەگەڵ ئەوەی کە لە بودجەیەکی زۆری بەتەرخانکراوە کە کۆمەڵێک دەستگا و موەسسە خراوەتە بەردەستی، بەڵام ئەو توانی بڵێ ئەو چالاکی نییە. دەتوانم حکومەت ئەو لەباتی ئەوەی کە ئەو بودجەیە بۆ تەرخانەکە بودجەیەک بۆ بەدادچوونی یاساکان یاخود بۆ جێبەجێکردنی یاساکان وەکو خۆی تەرخانکە و چاودێری دادگاکان زیاتر بکات لەسەر دەستگاکان دەستگا پەیوەنددارەکان بە مافی هاوڵاتیان و هەر لە ئاسایش و پۆلیس و دەستگا زانیارەکانی تر، ئەمە ئابێتە هۆی زەمانەتێکی باشتر بۆ پاراستنی مافی هاوڵاتیان، چونکە لە کۆی گشتی و کۆی دەرەنجامەکانی پاراستنی مافی مرۆڤ لە هەرێمەکەمانە هەم ڕووی هەرێمەکەمان جوانەکە هەم زیاتر دڵنیایی ئەدا بە هاوڵاتیانی ئەم هەرێمەمان بۆ ئەوەی کە هەست بە ئارامی بکەن لە ناو هەرێمی کوردستانە. دەستەی مافەکانی مرۆڤ لە جێوی بەرگری لە مافی خەڵک بکات و لە سەنگەرەکانی دابینکردنی مافی هاوڵاتیان بێت. بە پێی زانیاریەکان چەندین دۆسیەی لە دادگاکان دۆڕاندووە و لە ڕووی مادیشەوە و دەستەیە سزادراوە. هەر بۆیە شارەزیان و چاودێرانیش ئەو دەستەیە بە ناچالاک ناو دەبن. دەڵێن ڕۆڵی گرنگی نەبینەوە لە پارێزگاری لە مافی خەڵک و پێویستە ئەو دەستەیە بە یەکجاری لاببرێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.